تەوەری دوێمی گفتوگۆکانمان تایبەت دەبێت بە ساڵی نوێی خوێندن. هەڵبەتە لەگەڵەوەی کە ئێستادا کۆمەڵێک کێشە و گیروگرفت هەیە، بەڵام ئەوەی کە ڕوون و ئاشکرایە خوێندن با بڵێین بەشێکی پێویستی و سەرەکی و بنەڕەتیە لە ژیانی هەرێکم، تایبەتتر بۆ خوێنکاران و بۆ مناڵم پێویستە سەرڕای بوونی هەر کێشە و گیروگرفت و کەم و کورتێک لە پرۆسەی پەروەردە، بەڵام خوێندن بەردەوامی هەبێت و ئومێدی با بڵێین بەردەوامی خوێندن بوونی هەبێت. تایبەت بە ئامادەکاریەکان لە با بڵێین بە شێوەیەکی گشتی لە پەروەردە بۆ ساڵی نوێی خوێندن، میوانداری زۆر بەڕێز تریفە محەممەد بەڕێوەبەری پەروەردەی ڕۆژهەڵاتی سلێمانیمان کرد و ڕاستەوخۆ لە ستۆدیۆی بەیانی کوردسات نیوز میوانە. مامۆستا سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان، بەخێراتی. زۆر سپاس بەیانی کوردسات و بینەرانی کوردسات باش. بەخێراتی. هەڵبەتە ئاگادارین یانی کەم تا زۆر کۆمەڵێک کێشە و گیروگرفت بە دیاریکراوی لە با بڵێین پەروەردە لە ساڵی نوێی خوێندن، لە بیناکانی خوێندن، لە هەندێک کەلوپەل و پێداویستەکانی ناو خوێندن بوونی هەیە، بەڵام ئەوەی کە ڕوونە ئەوەیە خوێندن بابەتێکی سەرەکی و بنەڕەتیە بۆ خوێندکاران، نابێت ئەم کێشە و گیروگرفتانە ساردیان بکاتەوە و لەگەڵ ئەوشدا ساڵانە کۆمەڵێک پلان و ئامادەکاری هەیە بۆ دەستپێکی ساڵی نوێی خوێندن. بە شێوەیەکی گشتی پلان و ئامادەکاریەکانی ئەمساڵ تا چەندە بە بەراورد بە ساڵی ڕابردوو دەکرێت بڵێن پلانێک و هەنگاوێکی تۆکمەتر بووە لە ئومێدی یاخود لە سوودی خوێندکاران بۆ زیاتر؟ بەڵێ، زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. سەرەتا پەیامی پیرۆزبایی بۆ سەرجەم مامۆستایان و خوێندکاران و کەرتی پەروەردە بە بۆنەی دەستپێکی ساڵی نوێی خوێندن. هیوادارم ساڵی نوێی خوێندن ساڵێکی پڕ لە خزمەت و پێشکەوتن و دابینکردنی سەرجەم پێداویستیەکانی پرۆسەی پەروەردە و خوێندن بێ و بە ئامادەکاری بۆ خۆشگوزەرانی ژیانی مامۆستایان و پێدانی شایستەکان پێیان بۆ ئەوەی بتوانین پرۆسەی پەروەردە بە شێوەیەکی ڕێکوپێک بەردەوام بێ. ئێمە وەکو بەڕێوبەرێتی پەروەردە لە پلان و کاری خۆمانا بە هاوکاری و و وەرگرتنی ڕێنماییەکان لە سەروو خۆمانەوە کە بەڕێوبەرێتی گشتی پەروەردەیە و هەروەها وەزارەتی پەروەردەیە گەلێک ئەتوانم بڵێم ئامادەکاری باش کراوە بۆ پلاندانان بۆ ساڵی خوێندنی نوێ ئەویش لە دابینکردنی ئەتوانم بڵێم ڕێژەیەکی زۆر لە مامۆستایان کە بە وانەبێژ توانیومانە ئەو شوێنە بەتاڵانەی کە مامۆستایان لە میلاکاتا هەمانە بە وانەبێژە بەڕێزەکان پڕ بکرێتەوە وەکو هاوکاریەک و توانستێکی ئەتوانم بڵێم زانستی ئەم بەڕێزانە لە ناوەندەکانی خوێندنە جێگەکانمان پڕکردۆتەوە، واتە کەمی میلاک ئەتوانم بڵێم کێشەیەکی زۆر گەورەمان نییە. سەبارەت بە بەڕێوبەرێتیەکەی خۆمان وەکو پەروەردەی ڕۆژهەڵات ئێمە باس ئەکەین و هەروەها پلانی ڕێکوپێک دانراوە لەلایەن وەزارەتەوە بۆ ساڵنامەی خوێندن بە دوو وەرزی ڕێکوپێک هەفتانە ڕۆژەکان دابەش کراون بەسەر مانگەکانی خوێندن و ساڵی خوێندنە بە هەفتانە بۆیان دانراوە کە هەفتەی یەکەم دەستپێکی خوێندنە پێویستە چی بکرێ، هەفتەی دووهەم چی بکرێ، ئا بەم شێوەیە وەکو پلانێک ئامادە کراوە. بە نسبەتی کەلوپەلەوە ئەتوانم بڵێم ساڵی پار کەلوپەلێکی ئێجگار زۆر باشمان بەدەست گەیشت وەکو ڕێژەیەکی یانی زۆر نسبەتێکی باش لە کۆمپیوتەر، لە فێنککەرەوە، لە کتێب، لە. کۆمپیوتەر بۆ ناوەندەکانی خوێندن، ئەمانە وەکو با بڵێین ساڵی پارکە دابین کراوە، بەڵام لە ئەم ساڵە ئەتوانم بڵێم ئەولەویەت دراوە بە دابینکردنی کتێب، کتێبێکی ئێجگار زۆر باش هاتۆتە کۆگاکانی پەروەردە، ئەویش ئەتوانم بڵێم پەروەردەی ڕۆژهەڵات ملیۆنێک و 25 هەزار لە سەرجەم بابەتەکان کتێبمان بەدەست گەیشتووە و بەدەست خۆشیەوە کۆگاکان هەستاون بە دابەشکردنی ئەم کتێبانە بەسەر ناوەندەکانی خوێندنە. ئەتوانم بڵێم ڕۆژی سیانزەی مانگ کە یەکەم ڕۆژی سیانزەی نۆ دەستپێکی ساڵی خوێندنە، ئێمە وەکو پەروەردەی ڕۆژهەڵات سەرجەم ئەو کتێبانەمان دابەش کردووە بەسەر ناوەندەکانە و کۆتایی دێت لە سیانزەی مانگە. ڕۆژانە 60 هەزار بۆ 70 هەزار کتێب دابەشەکرێ بەسەر ناوەندەکانی خوێندنە و ئەو بابەتە گۆڕاوانەش کە گۆڕاون سەد لە سەتی ئەچێتە بەردەمی خوێنکاران و لەو بڕوایەیام کە سەرجەم بابەتەکان خوێنکار و قوتابی دەتوانن سوودمەند بن لە کتێبی ساڵی نوێ. ئەمە وەکو دابینکردنی کتێب و کەلوپەل و مامۆستاش وەکو وتم ئێمە خۆمان لە خۆیەتیەکانی خۆیەتی پەروەردەکانەوە هەستاوین بە ڕێکخستنەوەی میلاکات بۆ ئەوەی هیچ فەراغێک یاخود بۆشاییەک دروست نەبێ بۆ ناوەندەکانی خوێندن و خوێنکار بەبێ مامۆستا نەبێ، کارێکی باش کراوە بۆ ئەمە و لە یەکەم ڕۆژی دەوامە ئەو مامۆستایانەی کە جێگۆڕکێیان پێکراوە لە ڕێکخستنەوەی میلاکە سەرجەم ناوەندەکانی خوێندن دەست بەکار ئەبن تیایدا. باشە مامۆستا وەکو پەروەردەی ڕۆژهەڵات ئەگەر باس لە پێداویستیەکان یاخود بە شێوەیەکی گشتی لە بینای خوێندن بکەین دەکرێت بڵێی لە پەروەردەی ڕۆژهەڵات تەواوی ئەو بینایانەی کە خوێندکاران خوێندنی تێدا دەخوێنن بەپێی پێویستە و کێشە و گیروگرفت و مەترسی بۆ سەر ژیانی خوێندکارەکان دروست ناکات لە هیچ بارودۆخێکدا؟ وەک مەترسی چەند قوتابخانەیەکمان هەیە، چەند خوێندنگایەکمان هەیە، هەمانە کە مەترسی لەسەرە، ئەوەی کە زۆر مەترسی لەسەر بێ ئەتوانم بڵێم ئەو شوێنە چۆڵکراوە، بەڵام خستومانەتە پلانی وەزارەتی پەروەردەوە کە ناردوومانە کە ئەم خوێندنگایانە مەترسی ڕووخانی لەسەرە یاخود با بڵێین پۆلێک یاخود بەشێک لە ناوەندە خوێندنەکە مەترسی لەسەر بێ، ئێمە سەروو خۆمانمان ئاگادار کردووە بۆ ئەوە. سەبارەت بە نۆژەنکردنەوەی مەکتەبەکان، ئێمە تەبعەن بەڕێزتان ئەزانن کە ژمارەی خوێندکاران و دانیشتوان ئێستە لە زیادبووندایە، بەڵام دروستکردنی خوێندنگا بە شێوازێکی سست ئەڕوا، لەبەرئەوەی خوێندنگەی تازەمان بۆ دروست نەکراوە و پێویستیەکی ئێجگار زۆرمان هەیە، بۆیە ناوەندەکانی خوێندن ژمارەیەکی زۆر ئێجگار خوێندکار لە خۆ دەگرێت کە ئەمەش یەعنی ئەتوانم بڵێم گرفتێکە لە بەردەمی پرۆسەی پەروەردەیە. وەکو نۆژەنکردنەوە ئەوەی کە وەزارەت توانیبێتی تاکو ئێستا دەستی کردووە بەوەی کە چەند خوێندنگایەک ئەوی ژمارەیان زۆر نییە لە ڕاستیدا ژووری زیادەیان بۆ دروست ئەکرێ. ئەم ژوورە زیادانە تەبعەن سەرجەم پەروەردەکان ئەگرێتەوە و پەروەردەی ئێمەش بێبەش نەبووە لەمە. چەند ژوورێکی زیادە بۆ ناوەندەکانی خوێندن دروست ئەکرێ. وەکو نۆژەنکردنەوە ئێمە لەم ساڵی خوێندنە توانیومانە جگە لەوەی لیژنەی دایکان و باوکان دەستێکی باڵایان هەبووە لە هاوکاریکردنی خوێندنگەکان بە سوپاسەوە، هەروەها کۆمپانیای خێرخوازیشمان هەیە، بۆ نموونە کۆمپانیای ئانزۆمان هەیە کە لە پەروەردەی ڕۆژهەڵات ئەتوانم بڵێم 35 بۆ 40 خوێندنگای توانیویەتی بەشێکی نۆژەن کاتەوە و ئەو ژوورانەی کە خوێنکار تایە بێتاقەت ئەبوون و بێزار ئەبوون تایە بۆ خوێندن ئەوان توانیویانە دەستێکی ڕێک و پێکی بۆ درێژ بکەن و چارەسەری کێشەکانیان بۆ بکەن بە سوپاسەوە. باشە مامۆستا هەڵبەتە ساڵانە لەگەڵ دەستپێکی نوێی خوێندن باس لە ئامادەکاریەکان دەکەین و کۆمەڵێک ئامادەکاری دەکرێت بەڵام هێشتا دەبینیت ئامادەکاریەکان با بڵێین ئامادەکاریەکی بنەڕەتی و ئامادەکاریەکی ڕەنگە سادە لە خۆی بگرێت لەگەڵ ئەوەی جیهان لە پێشکەوتندایە ڕەنگە پرۆسەی خوێندن پێویستی بە update ێکی زۆر زۆر گەورە هەبێت یاخود هەندێک مەنهەج و هەندێک بابەت کە لە ئێستادا لە خوێندنگەکان دەخوێندرێت بەپێی پێشکەوتنەکانی ئەم سەردەمە یاخود پێویستی بازاری ئەم سەردەمە بۆ خوێندکار و دواجاریش کە دەچێتە زانکۆ دەست نەدات. ئەم گۆڕانکاریە بنەڕەتیە باسی لێوە دەکرێت، هەنگاوی بۆ دەنرێت، کاری لەسەر دەکرێت. ئەمە گرفتی گەورەی پەروەردەیە، خوێندکار کە چەند ساڵێک دەخوێنێ ئەتوانم بڵێم لە کۆتاییا تووشی گرفتی دۆزینەوەی هەلی کار ئەبێت کە ئەمە گرفتێکی ئێجگار سەرەکیە بۆ نەوەکانی داهاتوومان بەداخەوە وەکو بەرنامە و update کردنی بەرنامە و پرۆگرامی خوێندن ناتوانم بڵێم هیچ دەستکاری نەکراوە، بەڵێ هەنگاو نراوە و هەوڵە درێت کە بەرەو پێشەوە بچێ، بەڵام پێویستێکی ئێجگار زۆرترمان بەمە هەیە و لە ئاست ئاست و خواستی ئەتوانم بڵێم جیهانی پێشکەوتووی ئێستادا و ئێمەشانیە و هیوادارم پلانی تۆکمەتر و توانستی باشتر دەستەبەر بکرێ بۆ ئەم پرۆسەیە چونکە پرۆسەیەکی گرنگە و ناکرێ جیهان لە پێشکەوتنا بێ و ئێمەش بە شێوەیەکی چەقبەستوویی لە شوێنی خۆمان بوەستین. ئەتوانم بڵێم کاری بۆ کراوە بەڵام لە ئاست و خواستی ئێمە و سەردەما نییە. هیوادارم کاری باشتری بۆ بکرێ و بەڕێزتان دەزانن کە لە ئێستادا پرۆسەی خوێندن لە وڵاتە پێشکەوتووەکان بە شێوازی ئەلەکترۆنیە، ئایپادە، بەم ئەتوانم بڵێم ئەم نوێگەریانە هاتۆتە پرۆسەی خوێندنەوە. ئێمەش لە ناوەندەکانی خوێندنە هۆڵی کۆمپیوتەر و کۆمپیوتەر بۆ خوێندکاران دابین کراوە، ناڵێین هیچ شتێ نەکراوە، کراوە، بەڵام بەپێی پێویست نییە. بۆ نمونە خوێندنگامان هەیە هۆڵی کۆمپیوتەری نییە بەداخەوە، بەڵام لە هەمان کاتیشا خوێندنگامان هەیە هۆڵی کۆمپیوتەری هەیە بۆ فێربوونی قوتابیان و خوێندکاران لەم بوارە گرنگەدا. مامۆستا ئەوە لەسەر ئامادەکاریەکانێک بابەتی دیکە ئیزافە بکەین، هەڵبەتە خوێندکار لەگەڵەوەی بەلایەنی کەمەوە ئەگەر لە هەشتی بەیانی هەتا دوانزەش لە خوێندنگە پێ کاتێکی زۆرە و چەند rest و با بڵێ ئیسراحەتێک هەیە، بەڵام بەشێک لە خوێندنگەکان دەبینیت لە ئێشتاشدا لەو پێنج دەقە دە دەقە rest ەی کە خوێندکار هەیەتی پشووی کە خوێندکار هەیەتی بەڕاستی ڕەنگە ساحەکەی بە پێی پێویست نەبێت، باخێکی گونجاوی نەبێت لەناو با بڵێین ئەو ئەو ساحەی یاریکردنی کە یاری تێدا دەکات بە پێی پێویست نەبێت، کورسیەک نەبێت لە دەرەوەی پۆلەکان لەسەری دابنیشێت، ئەم حانوتەی کە دەچێت خواردنی لێ وەردەگرێ و پسکیت وەردەگرێ زۆر بچووکە، ئەمە زۆر کاریگەری دروست ناکا، کار کراوە بۆ چارەسەرکردنی ئەم گرفتانەش؟ بەڵێ لە ئێستادا وەکو باسم کرد کە ژمار زیادبوونی ژمارەی خوێندکار ئاستەنگێکی گەورەی دروست کردووە بۆ با بڵین بۆ سەرجەم ناوەندەکانی خوێندن ئەویش ئەوەیە کە ماوەی خوێندنەکە با بڵین ئەگەر هەشت بۆ دوانزە و نیو بێت ئەمە ماوەیەکی کەمە بۆ وەرگرتنی rest بۆ وەرگرتنی ئەوەی کە خوێندکار بتوانێ بچێ نانێک بە ئیسراحەت بخوا فرۆشگاکانمان ڕاستە هەمیشە و هەمیشە ئێمە جەختی لێ ئەکەینەوە کە شێوازی خواردن پێشکەشکردن بە خوێنکاران چۆن بێت و و ئاگامان لێیەتی و لیژنەکانمان دەست بەکارن بەڵام دەتوانم بڵێم ئێمە خواستی زیاترمان هەیە بۆ ئەمە و حەزەکەین و حەز و ئارەزوومان بۆ ئەوەیە شوێنی rest ی خوێنکارانمان لەگەڵ مامۆستایانمان زۆر زۆر لەمە باشتر بێ. بەڵێ ماوەکەشیان زۆر کەمە لە ئێستادا بە تایبەتی یعنی تەسەورەکەم بۆ ئەم ساڵی خوێندن کە ڕۆژانی شەممە نەماوە هەندێ لە فرسەی پشووەکان بۆ خوێندکار ڕەنگە چەند دقەیەک کەم لە خوێندنگەوە کەم بووبێتەوە هەر ئەوە بەڵێ کەم بووبێتەوە ئەمە گرفت دروستەکە هیوادارم کەسانی تایبەتمەند بەم کارە لە وەزارەتی پەروەردە گرنگی بەمە بەن و بیرێکی کەی لێ بکەنەوە بۆ ئەوەی بتوانین خوێندکاران بە ئاسوودەیی لە خوێندنگەکانا بن. دەستەکانت خۆش بێت سپاس بۆ ڕوونکردنەوەکە بە ئومێدی ساڵێکی پڕاوپڕ لە زانیاری و ساڵێکی بەختەوەر بۆ تەواوی خوێندکاران مامۆستا زۆر سپاس بۆ تۆ سپاس بۆ تیفا محەممەد. فەرموو فەرموو پەیامی کۆتایی خۆتان پەیامی کۆتاییم ئەوەیە کار و پلانی زۆر ڕێک و پێک ئامادە کراوە لەلایەن کارمەندانی کەرتی پەروەردەوە بەڕاستی هەر لە وەزارەتەوە هەتاکو بەڕێوبەرێتی پەروەردەکان و پەروەردەی قەزاکان و هەروەها ناوەندەکانی خوێندن، دەستەی کارگێڕی مامۆستایان، یەکەی ڕاهێنان، ڕاهێنان بە مامۆستا کراوە. هیوادارم ئەم کار و پلانە ئاستەنگ نەیەتە بەردەمی و شایستە داراییەکانی مامۆستایان لە ئەولەویەتی کارەکانی حکوومەتی هەرێمی کوردستان بێ بۆ ئەوەی بتوانین پرۆسەی پەروەردە بە ڕێک و پێکی بەرین بەڕێوە، چونکە بەڕێزتان و هەموو کەسێک دەزانێ کە پرۆسەی پەروەردە چەند گرنگە لە ژیانی کۆمەڵگایە. سوپاس بۆ ئێوەش. بەڵێ دووبارە سوپاس بۆ بەڕێزتان. زۆر سوپاس بۆ تریفە محەمەد بەڕێوەبەری پەروەردەی ڕۆژهەڵاتی سلێمانی. سوپاس بۆ بەڕێزتان.